من هەڵسوڕاوی بزوتنەوەی گۆڕان بووم، بزوتنەوەی گۆڕانم، کاندیدی بزوتنەوەکە بووم بۆ جێگری پارێزگاری سلیمانی بەشی هونەری، ئێستاش لە بری پارێزگاری سلیمانی کارەکەم. من لەم ساتەوەختەوە دەست لە کارە کێشمەوە کە نەتوانم کار بۆ هاوڵاتیان و شەقامەکە بکەم، کە نەتوانم باس لە گیرفانی موچەی بەتاڵی موچەخۆران بکەم و پارێزگاکە دیفاع لەوە بکات کە بڵێن تکایە پێداچوونەوە بە پێویستیەکانی موچە بکەن، کە زانیاریەکانی داهاتی ناوخۆ بە ڕاست و دروستی کەمینەیەکی لای من بێ و سەرفیاتەکەی لای من نەبێ، کە نەتوانم خوێنکاران شوێنەکانیان بۆ چاکەم، کە نەتوانین شایستە دارایەکان بۆ مامۆستایان پەیدا بکەم، ئەوەی کە وەعد درا لە دوای خۆپیشاندانەکانی 27 ی نۆوە، کە نەتوانم جادەکان چارەسەر بکەین، کە نەتوانین کارەبای پێویست بۆ هاوڵاتیان بێنین، کە نەتوانین پرۆژەی ئاوی خواردنەوە چارەسەر بکەین، کە نەتوانین پرۆسەی پیسبوونی ئاوی دوکان و دەربەندیخان پارێزراو بکەین. من بۆ مێژووی سیاسی خۆم و مێژووی سیاسی بزوتنەوەکەم لەم دەقەوە من بڕیارم دا دەست لە کار دەکێشمەوە و سبەینێ پرۆسەی دەست لە کار کێشانەکەم ئەگەیەنمە سەرۆکایەتی ئەنجومەنی پارێزگا، چونکە ئەوان دەنگیان لەسەر داوم.